پڵاو. سەرلەبەیانی ئەمڕۆ نووری مالیکی و سەرجەم وەزیرەکانی حکوومەتی ڕاگەیشتنە هەولێر و کۆبوونەوەی ئەنجومەنی وەزیرانیان لە هۆڵی سەعد عەبدوڵڵا لە هەولێر بەڕێوەبەر. پاش گەیشتنیان نووری مالیکی وەزیرەکانی حکوومەتەکەی بە مەبەستی ئەنجامدانی کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران گەیشتنە هۆڵی سەعد عەبدوڵڵا و کۆبوونەوەیەکیان ئەنجامدا. سەرچاوەیەک لە پۆلیسی عێراق ڕایگەیاند تاقینەوەیەک لە ناوچەی کاسمەی بەغدا ڕوویدا و بەهۆی 7 کەس کوژران و 16 کەسی تریش بریندار بوون. سەرچاوەکە بە سایتی کەناڵی سۆمەری ڕاگەیاندووە. سەرلەبەیانی ئەمڕۆ ئۆتۆمبیلێکی بۆمب ڕێژکراو با دەروازەی سەرەکی گرتووخانەی عەدالە لە ناوچەی کاسمێدا تەقلوێتەوە و بەهۆی تا ئێستا 7 کەس کوژران و 16 کەسی تریش بریندار بوون. ئەمڕۆ یادی 17 ساڵی دامەزراندنی یەکێتی کەمەنداڕانی کوردستان و بەهۆی شۆ بەرپرسانی ڕێکخراوەکە پرسەی مافەکانیان ڕاگەیاند و ئەوش بەهۆی ئەوەی بەوتی خۆیان یاسای کەمەنداڕان جێبەجێ نەکراوە. سوزان سعد ئەندامی پەرلەمانی عێراق و ئەندامی لیژنەی نوتوغاز داوای لە ئەنجومەنی وەزیران کرد پرۆژە یاسای نوتوغاز بخاتە ناو کارنامەی دانیشتنەکانی سبەی شاری هەولێرەوە. یەکەمین کۆنگرەی کوردانی فەیلی لە پارێزگای بەسرا دەستی پێکرد کە مەبەستیان داواکردنیانە بۆ جێبەجێکردنی مافەکانیان و گەڕانەوەی ڕێگەسامی عێراقی بۆیان. حکومەتی ئێران ڕایگەیاند بە نزیکانە بنکەی دەنگدان بۆ هەڵبژاردنە سەرۆکایەتی وڵاتەکەی لە عێراق دەکاتەوە بۆ ئەوەی هاوڵاتیانەی وڵاتەکەی کە لە عێراقن بتوان بەشداری هەڵبژاردنی سەرۆکایەتیەکەی وڵاتەکەیان بکەن. هێزەکانی ڕژێمی سووریا دوای ناوچەی ژێردەسەڵاتی هێزەکانی ئۆپۆزیسیۆنیان لە شار و شارۆچکەی قەسیر کۆنترۆڵ کردووە. ئەزامنیەکانی سووریا ڕایگەیاندیان شێکداری ئۆپۆزیسیۆن کە لە شارۆچکەی قەسیر هەڵات بوون لە گوندی بوێزەی نزیک لە شارۆچکەکە دەستگیرکران و لای خۆشەوە تەلەڤیزیۆنی ڕەسمی سووریا گرتێکی ڤیدیۆی گوندەکەی دوای کۆنترۆڵکردنەوەی نیشاندا. نەتەوە یەکگرتوەکان پێشنیازێکی حکومەتی مۆسکۆ ڕەتکردەوە سەبارەت بە ناردنی هێزێکی ئاشتی پارێزی ڕووسی بۆ بەرزایەکانی جۆلان لە نێوان سووریا و ئیسرائیل تا جێگەی هێزەکانی نەمسا لە ناوچەی بگرێتەوە. حکومەتی دیمەشقیش دەستخۆشی لە پێشنیارەکەی مۆسکۆ کرد. لە دانیشتنێکی کوردخانی دادگای تاوانەکانی قاهیرەی پایتەختدا کە چەند خولەکێکی خایەن دادوەر پرۆسەی سەر لە نوێ دادگای کردنەوەی حوسنی موبارەکی سەرۆکی پێشووی میسری بۆ ڕۆژی دووشەمەی دادو دواخست. پارێزەرانی قوربانیانی شۆڕشی 25 یانەریش نەڕزەی خوان لە بڕیارەکەی دادوەر نیشاندا. بەرەبەیانی دوێنێ جارێکی تر نیلسۆن ماندێلا سەرۆکی پێشووتری ئەفریقای باشوور بۆی خراپی باری تەندروستی و گەیندرایە نەخۆشخانەوە بە وتەی وتەبێژی حکومەتی وڵاتە. باری تەندروستی ئەمجارەی ماندێلا بە بەراورد بە جاری پێشووتر زۆر مەترسیدارە. ئاوپەیمانی هێزە نیشتیمانیە ئۆپۆزیسیۆنەکانی سودان پەیمانیان داوە کارکەن بۆ ڕوخاندنی ڕژەمەکەی عومەر حەسەن بەشیر سەرۆکی سودان و پلانێکی سەد ڕۆژەشیان بۆ مەبەستە داڕشتووە. لە کۆنفرانسێکی ڕۆژنامەنووسیدا لە خەرتومی پایتەختی فاروق ئەبو عیسا میداری گشتی ئۆپیمانێتیەکە ڕایدەگەین ڕژێمی خەرتوم شەرایەتی لەدەستدا و تاکیدی لە سەر شکستهێنانی سیاسی خۆی کردوەتە. وتیشی ئۆپۆزیسیۆن سوورە لەسەر ڕوخاندنی ئەو حکومەتی ئێستا. شاد و بەخسەوەر بن.